ئەمڕۆ لە دواڕۆژی یەکەمین کۆنفرانسی زانستی تایبەت بە جینۆساید کە لە باژێری کەلاری ناوەندی ئیدارەی گەرمیان بەڕێوەچوو لیژنەی باڵای کۆنفرانس کە لە دەستگای لێکۆڵینەوە بۆ جینۆساید و ئەنفال و بەڕێوەبەرەتی ڕۆشنبیری و هونەری گەرمیان پێکهاتبوون کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیان بۆ میدیاکان سازدا. وێڕای هەموو کەم و کوڕیەکان توانیمان لە سەدا نەوەدی پلانی کۆنفرانسەکە جێبەجێ بکەین و بەسەرکەوتوویی یەکەمین ئەزموونی کۆنفرانسی زانستی جینۆساید و ئەنفال لە گەرمیان کۆتایی پێبهێنین و ئەمەش بە هاوکاری هەموو لایەک دەکەینە نەریتێکی ساڵانە و کار بۆ جێبەجێکردنی دەکەین. بە ناوی لیژنەی باڵای کۆنفرانسەوە سوپاسی هەموو ئەو بەڕێزانە دەکەین کە هاوکارمان بوون لە سەرۆکایەتی پەرلەمانی کوردستان و بەشێک لە پەرلەمانتارە بەڕێزەکان و سەرپەرشتیاری ئیدارەی گەرمیان و دەستگای لێکۆڵینەوە و بەڕێوەبەرەتی گشتی ڕۆشنبیری و هونەری گەرمیان ئێمە ئەو ڕاستپاردانە پۆلێنەکەین بەشێکیان پەیوەندی بە ئیدارەی گەرمیان، بەشێکیان پەیوەندی بە پەرلەمان، بەشێکیان پەیوەندی بە ئەنجومەنی وەزیران، بەشێکیان سەرۆکایەتی هەرێم، بەشێکیان وەزارەتی شەیدان، هەر ڕاستپاردە و پێشنیارێک پەیوەندی بە هەر دەستگایەک و لایەنێکی ئیداری یان یاساییەوە هەبوو ئێمە ئاراستەی ئەوەی دەکەین و بەدواداچوونی بۆ دەکەین. لە یەکەم ڕۆژی کۆنفرانسدا دەنگی ناڕەزایی بەرز بوویەوە کە دەبوو ئەو جۆرە کۆنفرانسانە لە مۆنۆمێنتی ئەنفال لە دەڤەری گەرمیان بەڕێوە بچێ و مۆنۆمێنت دروست بکرایە، نەوەک ڕێکخراوەکانی ئەنفال لە ئوتێلەکاندا جێگەیان بکرێتەوە. هاوکات پرسیار دەو بڕەپارێش دەکرا کە بۆ کۆنفرانس دابین کراوە. ئێمە جەخت لەسەرەوە بکەینەوە لە گۆڕستانی ئەنفالەکان لە دێبنا مۆنۆمێنتێکی شایستە بە ئەنفالەکان بکرێ و ئەو مۆنۆمێنتە کە پێشووتریش نەخشەی هەیە بۆ ئەوەی بتوانرێت لە دەبری ئەوەی کۆنفرانس بهێنرێتە ئێرە لە داهاتوو هەر کۆڕ و کۆنفرانسێکی تایبەت بە تاوانەکانی ئەنفال و جینۆساید و کیمیاباران لەم سنوورە هەبێ ببرێتە ئەوێ و لەوێ ئەنجامڵێ هەرسەر بەوەی کە بۆ کۆنفرانس ساس ئەدرێت بەڵام بایەق بە کۆکردنەوەی کەلوپەلەکانی ئەنفال و مۆنۆمێنتەکان نادرێت. حەزەکەم بەڕێزان ئاگادار بکەین کە بودجەکە ئەوە نییە بڵێن خزمەتێکی تری پێ بکرێت، خزمەتی مۆنۆمێنتێکی پێ بکرێت. هانی بودجەیەکی زۆر دیاریکرا و کەمە بە تا ئێستاش بۆ مەعلوماتتان یەک دینار وەرنەگیراوە تا ئێستا. هەرم ڕۆژ ڕاستپاردەکانی کۆنفرانس و گرنگی جێبەجێکردنی پێشنیارەکانی کۆنفرانس ڕێکخراوەکانی ئەنفال و بەجێماوانی ئەنفالی لە دەڤەری گەرمیان کۆکردەوە. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.